خۆشەویستیتان باش. ئەمڕۆ 14ی شوباتە کە دەکاتە 25ی ڕێبەندان لە کوردیدا. هیوا خوازم ئەمڕۆ و سبەینێ و هەموو ڕۆژەکانی ترتان پڕ بێ لە خۆشەویستی. من ئەمڕۆ لە ناو حەڕەمی زانکۆدام بۆ وتوێژکردنی ئەوەی کە ئایا ڕۆژێک بۆ خۆشەویستی بەسە؟ ئایا گەنجەکانی ئێمە، تاکەکانی ئێمە تا چەند باوەڕیان بە یەک ڕۆژ پەرستش بۆ خۆشەویستی هەیە، بۆ خۆشویستن بە درێژایی ژیان و گەشتی ژیانمان یاخود یەک ڕۆژمان؟ زایەڵەی یەکەم خۆشەویستیمان لای لای دایکمانە و زایەڵەی دووەممان بۆنی سینەی باوکمانە، دواتر خوێندنگا و قوتابخانە و مامۆستا و نیشتیمان و خاک. ئایا پەرستش بۆ یەک ڕۆژ و خۆشەویستی؟ سڵاوتان لێبێ حەزەکەی واز لەو ئەومینە بێنە ئەو گوڵەت پێشکەش بێ لە ڕۆژی خۆشەویستیە. تۆش باوەڕت پێیەتی؟ ئەرزشکردنی گوڵ و دیاری لە لەم ڕۆژەدا شتێکی زۆر ئاسایە، بەڵام تەنها نەک لەم ڕۆژەدا و تایبەت کرێ بەم ڕۆژە، بەڵکو تەواوی ڕۆژەکانی ژیان ئێمە پێویستمان بە گوڵەکە. لەگەڵم بن بیروباوەڕەکان تاوتوێکەین و باوەڕی خوێندکارەکان وەردەگرین سەبارەت بەو ڕۆژە. زۆر سپاس. پێم بڵێ چیت هەیە سەبارەت بە یەک ڕۆژ بۆ خۆشەویستی، ڕۆژی ڤالانتاین؟ خۆشەویستی تەنیا ئەوە نییە کە بلی ڤالانتاین یان خۆشەویستی نێوان دوو کەس یان دوو ڕەگەزی جیا، خۆشەویستی دایک هەیە، خۆشەویستی باوک هەیە، مرۆڤ پێویستە بە خۆشەویستیەوە بژێت، چونکە خۆشەویستی لە دڵ و دەروونی مرۆڤە ئەبێت بڕوێت و هەروەها خۆشەویستی نیشتیمان هەیە، خۆشەویستی یانی کە لە سەر کۆمەڵگەی ئێمەیە تەنیا وا ئەزان خۆشەویستی نێوان دوو کەس یان دوو ڕەگەز هەیە کە خۆشەویستی ئاین هەیە یان خۆشەویستی بۆ خوا هەیە ئەمانە جۆرەکانی خۆشەویستین تەنیا خۆشەویستی نێوان دوو کەسمان نییە یعنی بە تایبەتیش خۆشەویستی دایک کە پێویستە لە هەموو خۆشەویستەکانی تر گرنگی پێ بدرێ خۆشەویستی بەرامبەر پیشەکەی خۆت بەرامبەر مامۆستاکانت یاخود بەرامبەر ئەو کەسانی کە لە چواردەورتن خۆشەویستی هاوڕێتیە ئیتر یانی خۆشەویستی زۆر شت ئەگرێتەوە تەنیا ئەوە نییە کە ئەم جیلەی ئیستە یاخود ئەم نەوانەی تازەن کە لە جیلی 2000 بەسەرەوە وا تێگەیشتوونە تەنیا خۆشەویستی نێوان دوو کەس هەبێت یان دوو ڕەگەزی جیا بێت و عەشق و ئەوین بێت ئەوە نییە بە تەنها. کەواتە یەک ڕۆژ بۆ خۆشەویستی بەس نییە؟ نا تەمەنێ خۆشەویستی تەمەنێکە بەشەر پێویستە بە خۆشەویستیەوە بژێت چونکە خۆشەویستی لە دڵتا نەبێت یعنی هیچ شتێک نابێت ئەو بەشەرە ئەو کەسە دڵ ڕەقە بێت یان بۆ بەرامبەرەکەی باش نابێت کەسایەتێکی باش لێ دەرناچێت و دڵ بەرامبەری ئەشکێنێت. ئەوە دیارە ڕۆژی خۆشەویستی ڕۆژێکە کەوا لای میلەتی ئێمە وا باوە تەنها بۆ ئافرەتێکە یان بۆ کچێکە مەرج نییە تەنها بۆ ئافرەت بێ. مەرجە خۆشەویستی هەیە بۆ دایک، بۆ باوک، بۆ نیشتیمان، بۆ گەلەکەمان، بۆ زمانەکەمان. ئێمە زمانێکمان هەیە، زمانی ئێمە کوردین، ئەبێ یەکەم جار نەتەوەکەمان، زمانەکەمان خۆش بوێ، یان ئیتر خێزانەکەمان خۆش بوێ. مەرج نییە خۆشەویستی بۆ دایک و باوک، ئەی بۆ بلین بۆ کچێک بێت، لەوەیە بۆ نیشتیمان، ئیتر بۆ هەر شتێکی تر بێ. ئەوەم پێ بڵێ ئایا دابینکردنی یەک ڕۆژ بۆ خۆشەویستی بەسە بۆ ئێمە، کافییە بۆ ئێمە؟ نەخێر نەخێر مەرج نییە، خۆشەویستی هەموو کات پێویستە، ئیتر پێویستە هەموو کات هەتبێ، ئیتر لە ڕۆژ ژیان، چونکە ژیان بە خۆشەویستیەوە جوانە، ئیتر ئەگەر خۆشەویستی نەبێ و ژیانش بوونی نابێت. ئەمڕۆ ڕۆژێکی کە ناسراوە بە 14 ڕۆژی خۆشەویستیە، ئەمساڵ 14 دوومان زۆر زۆر بوو، هەموو گەلی کورد یەک دەنگ بوو یەک ڕەنگ بوو کە خۆشەویستی خۆیان بۆ برایانمان لە ڕۆژئاوای کوردستان دەربڕی، هیوادارم ئەم ئەم یادانە بە هەموو شێوەیەک بەرز ڕابگردرێت و و خۆشەویستی لە نێو گەلی کورد لە هەموو چوار پارچەی کوردستان بەڵاو بێتەوە، ڕاستە لە لای گەلانی دیکە کە چوار پارچەیە، بەڵام لای ئێمە یەک پارچەیە و و ئەم خۆشەویستییە لە نێو خۆشەویستی و تەبایی لە نێو هەموو گەلی کورد بەڵاو بێتەوە و لەم ڕۆژەدا داواکارم لە هەموو نەتەوەی کورد، هەموو گەلی کورد هەموویان بە یەک ڕەنگ و یەک خۆشەویستیان هەبێ، بۆیە ئاڵای کوردستان ئاڵایەکی پیرۆزە کە چەنەها ساڵە لە ژێر ئەم ئاڵایە دەچێت، دژی ئەم ئاڵای هەموو شتێک بەرامبەرمان کراوە. و کورد ڕۆژ بە ڕۆژ ئەم جیلەی ئیستا کە پەیدا بووە خۆشەویستی زیاتر بۆ ئاڵای کوردستان دەردەبرێت. داواکارم لە سەرجەم کوردانی کە ئەوەی کە بینەرە بێ لەم کەناڵەوە ئەم ڕۆژە بەرز و پیرۆز ڕابگرن و هەمووتان خۆشەویستی خۆتان بۆ ئاڵای کوردستان دەربڕن. ئێمە هەمیشە خۆشەویستیمان بۆ نیشتیمان زیاد دەبێ، پشتگیری ڕۆژاوا ئەکەین، پشتگیری هەر کوردێک ئەکەین لە هەر چوار پارچەی کوردستان. تۆ پێم بڵێ ئەم گوڵە سوورە بە تەمای ئەمڕۆ بیدەیتە کچێک یان شتێکی ترە؟ وەڵایی ئەم گوڵە سوورە بۆ برادەرێکە ناومان لە ڕەگەزی نێرایە. بەڵێ چاوەکەمی سپاس بەخێرات بێن. هەندێک کەس دەمەوێت ئەم پەیامە بگەیەنم بۆ هەموو کچ و کوڕانی ئەم سەردەمە، خۆشەویستی تەنها نییە لە نێوان دوو ڕەگەزدا، خۆشەویستی تایبەتە بە خوشک، برا، دایک، باوک، ئێمە هەموومان خێزانێکین، هەموومان دەتوانین خۆشەویستی ببەخشین، خۆشەویستی تایبەت نییە تەنها بە چواردەی دوو یاخود تەنها ئەو ڕۆژەی کە لە نێو کۆمەڵگەیەکدا بڵاو بووەتەوە ئێمە بیکەینە پێوەرێ بۆ خۆشەویستی، ئێمە پێویستمان بە خۆشەویستیە، پێویستە هەموو ڕۆژێ خۆشەویستی دەربڕین بۆ هەموو خێزانێک، بۆ هەموو کەسێک، خۆشەویستی نیشتیمان، خۆشەویستی دایک، خۆشەویستی باوک، خۆشەویستی هاوڕێیانە، یانی پێوەری جیاوازی هەیە، هیوادارم هەمووی بەلایەنێکی تایبەتەوە وەری نەگیڕێ لە نێوان کچ و کوڕدا. سەرەتا بەخێرهاتن کەناڵەکەتان ئەکەم، ئێمە وەکو تەلەبەی بەشی زمانی کوردی ئێمە لە ڕۆژی ڤاڵانتاینە ئێمە خۆشەویستی یەک ڕۆژ نییە خۆش ئێمە خۆشەویستی وای لێمان کرد کە نیشتیمانمان خۆش بێ، هەروەها لای لای دایک وای لێمان کرد کە ئافرەتمان خۆش بێ، هەروەها تەمێکردنی باوک وای لێمان کرد یعنی تەواوی ماندووبوون و ئەو شتانەمان ماندووبوونی باوک وای لێمان کرد تر زەلاممان خۆش بێ. هەروە بێتەوە ئێمە خۆشەویستی یەک ڕۆژ نیە لای ئێمە، ئێمە تەواوی ڕۆژەکانمان پڕە لە خۆشەویستی. تێڕوانینی گەنجێک باسی ئەوەم بۆ بکە، یەک ڕۆژ بۆ خۆشەویستی بەسە، چی باوەڕێکە هەیە سەبارەت بە خۆشەویستی بە شێوەیەکی گشتگیر لە ژیانا؟ سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم. دەربارەی ڤالانتاین و چواردەی دوو یاخود بەروارێک دانراوە بۆ یەک ڕۆژێ خۆشەویستی لەلای نەک من لەوەیە لەلای زۆربەی گەنجیان شتێکی هەڵە بێ یا درۆ بێ یاخود لەناو کۆمەڵی کوردی ئێمەیە کۆمەڵگای کوردی ئەمەیە شتی وا نییە. 14 دوو بە ڤالانتاین هەر ئەگەر کەسێک کەسێکی خۆش بێ هەموو ڕۆژێ خۆشەوێ نەک بۆ هەر خۆشەویستی خۆشەویستەکەت بێ یاخود couple ەکەت بێ یا خێزانەکەت بەڵکو خۆشەویستی دایک یا باوک یا ماڵەوە ئەبێ هەموو ڕۆژێ خۆشەویستی هەبێ ئەگەر خۆشەویستی نەبوو لە ناو دڵەکانە کینەی تیابوو یاخود بوغزێکە بوو بەڕای من نە چواردەی دوو دروستە بێ نە خۆشەویستیش ئیتر بەڕای من بۆ ڕۆژێک با یەکتری ژیان یەکتری نەفەوتێنن یاخود یا ژیان یەکتری ناخۆش نەکەن یا لە بەرچاوی خەڵک لەبەر گوڵێ بگۆڕنەوە هیچ خۆشەویستی پێ ناوترێ ئەتوانی هەموو ڕۆژێ گوڵی بۆ بەرێ خۆشی بوێ. بەڵێ تێڕوانینی ئێمە وەکو موسڵمان سەرەتا تێڕوانینی ئێمە خۆشەویستی ئەوە نیە تەنها لە ڕۆژێکا کورت کرێتەوە خۆشەویستی خۆمان بۆ ئەو کەسە یاخود بۆ شتێ تەنها لە ڕۆژێکا دەربڕین ئێمە وەکو موسڵمان خۆشەویستی ئێمە هەموو کاتێکە تو کە کەسێکت خۆشەوێت نابێ کورتی کەیتەوە تەنها لە تاکە ڕۆژێکا چونکە خۆشەویستی زۆر لەوە گەورەترە کە تو تو تەنها لە ڕۆژێکا کورتی کەیتەوە بۆ منە خۆشەویستی بۆ خاک و نیشتیمان خۆشەویستیەکی نەبڕاوەیە ئێمە وەکو کورد کە چەندێ زوڵم لێکراوین خۆشەویستیمان بۆ خاک و نیشتیمان بەردەوامە ئامادەین لەسەر خۆشەویستی خاک و نیشتیمان خوێنی خۆمان بە فیدا بکەین ئێمە وەکو کەرکوکیەکانیش پێشەنگ بووینە لەو ڕۆڵەوە و خۆش.